حەسەن بێ بەو خودای تەنیایە و بێ شەریکە و ئەستێرەی بەختم وونە لە ئاسمانی تاریکە و هەر کەس خیانەتی لێت کرد لە خۆتی بێ بەریکە و ئەوەی کە لە بنت دەینی و بەڕووخانت خەریکە و یانە دۆستی ژیانی تەیانە خزمی نێزیکە و یەکێک زانیت مەرنیە هەتا زووە سەرفیکە و شێد و هاوڕێ باشی بوو بەخۆی پاشا و مەلیکە و بەندەی تۆمە ئیلاهی ڕەحمێ بەم نیاخیکە و هێندەم لە تۆ داوایە نامەوێی چی دیکە و هەر کەس خیانەتی لێم کرد تۆش ڕیسوابر و ڕەشیکە و بۆ یوسف بێغەمی خوددا بێم زەڕەتیکە پایەدار بێ کەیوان دەڵی کوڕە مەلیکە کاگە ئەحمەد کادێن زەو دەسووڕێ وەک پەلیکە هاوڕێ و خۆشەویستانم بە زوانی جێڕاگرن چاوەکانتان ماز دەکەم ئێوە لە من چاترن قوربانی ئەوانە بم لە من بە وەفاترن بەعزێ کەس لاستی من زۆر بێدین و کافرن لە بۆ دژایەتی من دایم و سعات حازرن لەسەر هیچ و خۆڕایی دایم بە من نادرن بۆ وعدەکە نازانم دەستم لێڵ ناگرن زۆر عیبە درۆ و بوختاندانەوە شێن نامرن دەزانم واز نایێنن جار لە جار خێراترن بەرەو ڕوش سەر شۆڕەکەن یەک لە یەک ڕیسواترن بەڵام با باش بزانن بەرگەی سەیدان ناگرن بەند و کەلیمەی سەیدان هەر وەک کۆلوی ئاگرن بۆ یوسف و ڕەحمانی ئیشاڵڵە قەت نامرن ئەحمەد و شێخ عەبووە ئەو شۆ لێرە ئازرن حەز دەکەم لەو دنیای من دێوانە و ڕەنجە ڕۆم هیچی دیفایدەی نییە شین و گریان و ڕۆڕۆم ئەو جوانەی مەجبوری بووم ڕۆی وەفای نەبوو بۆم ڕۆیشت و بەجێهێشتم بە تەنیا ماوم بۆ خۆم سەیری ڕابردوم دەکەم واز دەکەم وەک هەڵۆم هەزاران جار نێچیرم بینی وە لە ژێراژنۆم دەزانم باش دەزانم گەردون وەفای نابێ بۆم بەدەستی نامەردێکی سەردەنێمەوە و دەڕۆم هەتا ئەو ڕۆژەی دەمرم واز ناکەم دەستەمۆم بۆ کەیوان گەرنیە تۆم خۆشتری دەوێ لە خۆم بەندی غانم بلباسێ لەسەرا و بەندەی دەڕۆم شعبێ عەماغا بەدڵ و بەجیان چووکەی تۆم بۆ یوسف ئەیخەمیە هەر چووکەی مامە عەبۆم کاغزانی سەیداوەی تۆم کردووە بە کوڕی خۆم باسی مەرجی خۆم کەم وازە لە دەم سوڕێنێ غەم بۆتە هاوڕێژیانم خەدوازم لێ نایێنێ ئەو غەم و ئەو مەراقەش گشتەوێک دەمگرێنێ لە دڕی شەی دەبەستێ و لە دڵدا دەمسووتێنێ خەمیش وەک سەرەتانە و لاشەدا دەڕزێنێ تەمەنا دەکەم لە خوای هیچ کەس وەک منی لێنێ وان لێهاتوە هیچ شتێ غەمی دڵم ناڕەوێنێ لە دەست دۆستی بێوەفا شێ هەیە دەرمێنێ لە داخی بێوەفایە مەرگ هێرشم بۆ دێنێ ئەو باسەش یەکجار قوڵە باسی کەم دەمگرێنێ وەلعاسری خەم و خەفەت ڕۆژێک دێ دەمبرێنێ حەزرەتی ئیزرائیل دێ کۆتای بەژنینم لێنێ بۆ کە کەیوان گەردیە ئەو یادگاریە دەمێنێ کاگە ئەحمەدی کەعبێنزاوە خودا لەم نینەستێنێ شادی ڕەحمان دۆلاری نێوی سۆتەگەش شوێنێ سون شێخ عەبووە لێرەیە
قد شكستين هيني بندي غانم بالباسط آغايا ودانا عميني دوستي يوسف بغميا وداليش يا نصتيني بوكاك أبال زلالي وشون متيرا دميني يا خوالك أظن قومي وشيل من قومها والنازان مرولة شيكم وأسر ملي الشيواوا يا أخي من لو زماني روي لخلشينا بياوا حتى كان جي أو ظلمة هرنا براوا خوايا كي الرزقار دبين لو قوتو بندو داوا ورقم فر لقريانا ودوساهم فر لاوا شرب مستيرين بختم لو جيانين خجاوا أخير وعقيبتي حرو الرشيم وماوا خاك بسرعة مزياخي لو شيانين عالساوا نمر بسردن يا موا أو روشم لبرتساوا واسكندك هم قرمردم لو جياني سرم ناوا لا زادي بمجر بشين وويلاوا لدى الزمان يستا ظلم فرنز وخاوا دنيا زارانا أو خلق وقراوا وكاك يوسف بغميا هراو لم نجي راوا لقى الصيد فرماني شان من وشان يقداوا هاي دار بكا كفال أشهدوا مرد بياوا بندي الرحمن دولاري لشيلم بزيماوا كاك أحمد كعدنزا كاك ايوان يكم بياوا هرسوك الشيخ عبويما غانم بالباسم ماوا شادي حما غايا بصره وهردوك ساوا بضل بخيري دينو بجي كازن صيداوا هي من جهة تواوي ايدي دي كمالاوا خلنا صنبو بين تاخم ودربينكي عوص بشويتي بين الصاب راقي بيزينكي أبسين بامود الروم غير السيل خينكي حقاو بيكنينكي عقيد زيرينكي خطيمك كمينكي وش متساوى الشينكي بوكي وانقرديا ويقلي يملينكي كاق عمدك هادنزا صونم كمشهادكي لقال يوسف بيغمي خداي ليش يعنكي هي من تواري تبي